خەریک بوو. جا ئەوجار سوار بووم چۆ ماڵە بابی. جا ئەگە چۆ ماڵە بابی کوتان بابە ئەحمەد ژنێکی هێناوە لە ژنی هەر کە ئەم شارە ژنێکی ئاوا جوانی تێدا نییە. ئەمە ژنەکە پێ کوتی ئەحمەد ئەوە پێت دەڵێم ئەتۆ کارت ئا بەو کەوڵەی نەبێ ئەمن حیچ زەرەدێکی بۆ تۆ نییە هیچ زیانێکی بۆ تۆ نییە. کارت پێی نەبێ کوڕە ئەحمەد. کوتی کارم پێی نییە. وەڵا ئەحمەدیش خولاسەش هەموو ئاوا لە ماڵە بابی دانیشن و پادشا بەخێرهاتنی کرد و زۆری پێ خۆش بوو. ئەو بوو کە جوانێ هەیە یەک بە یەکێ بڵێ دەڵێ پەریزادەی چینیەیە. چما ئەحمەدی شەیتان نەچووە دە دڵێ و غەلغەلەی پێ کرد. کوڕە وتی بۆ پێستەی ناسووتێنی بیسووتێنە تازە خۆ وە هیچ پێ ناکرێ. ئەڵا چوو پێستەکەی لێ ئاورد تێ بەردا. ئەڵا بۆچەکی بۆ هات بۆ بە کۆتربانی کە کوتە سەر سەربانی هەڵنیشت کوتی ئەحمەد چم پێ کوتی جا ئەحمەد کاڵێ ئاسن دپێکە حەتا خوێن لە چاوی دەبگرێ سەر چاو دەمن ناکەوێتەوە شەقەی باڵی داڕۆی جا کوتی کاڵێ ئاسن دەپێکە لە ئەچۆ کون بوو ئەوە مەوتەنی منە ئەویش خوڵا بزانێت تا کاڵە کون دەبێت و دەمێنی یان نامێنی کوتی ئەحمەد هێندە گریا حەتا یان وەک کاڵە خوێنی لە چاوان هات مدەتێک پێچوو کوتی وەڵڵاهی وا چاکە با بڕۆم ئەسپەکەم ناڵ دەکەم لێی سواری ئەسپەکەم دەبم دەڕۆمە دوای تەشنیفی دەکەوم هەتا ئەسپەکەم ناڵەکەی خرا دەبێ وە دەزانم کاڵی خۆمە دیارە ئەمەم تەنیویە. کوتی ئەگە چوو ڕۆی وە دوای کەوت دایکی زۆر پێ کوت مەچۆ کوتی ڕۆی کوتی گە ڕۆی تەمەش زۆر ڕۆی کەم ڕۆی کوتی تەمەشا دەکا ئەوە سێ دانە دێو ملیان دە مەرملی یەک ناوە بە شەڕ دێن دێو کوتی ئەو دێوانە بە شەڕ دێن کورە کوتی وەڕە ڕاوەستە با بە شەڕین ها ئادەمی زادێک هات شەرعی خۆشمانی پێ دەکەین شتەکانیش پێ لە خۆمان بەش دەکەین دەشی خۆین. ئەڵا لێک بوونەوە دێوەکان. ئەحمەدیش کوتی نا ئا ئەوانە کەڵکی شەدم سری دایە. بۆ خۆی بە خۆی کوت دڕ لە خۆی دا. کوتی گەیشتێ و دێو لێک بوونەوە کوتی ها ئادەمی زاد. کوتی ئەوە بۆ تا ئەلعان بە شەڕ دەهاتن. کوتی وەڵا لە سەر ئەو شتانە کوتی دی بۆ لێک بوونەوە تە گلولە من کردبووم خۆن. کوتی گەلی هەڵکێشانە شمشیر و کوتی نەوەڵا قوربان ناتخۆین هەر بۆ خۆمان کوتمانە تۆ شتەکانمان لێ بەش کە ترسان. کوتی باشە ئەحمەدیش ئاقڵ بوو. کوتی باشە ئەوە لێم بەش کردن خاسیەتیان چیە و بۆ چ دەبن؟ جا ئەوە گە خودا دڵە دەرکێشی دەگرێ و سەتان دەکاتەوە ئەوەیە. کوتی وەڵا ئا ئەوەیان هەم با نەبۆرینەیە هەم با نەبۆرینەش دەڵێن ئەگەر لە حەجی گایەکی برسیت بوو گرێکەی وەکە حەز خەزایش پێت خۆش بێتە تپشک تێر بخۆ گرێیدەوە. کوتی ئەوەیش چیە؟ کوتی دی ئا ئەوەیان. کوتی وەش کڵاوی خدر زیندە. ئەتۆ لە مەجلیسێکیدا دابنیشە قسام کە ئەگە کەوتێ خەتەرێکت ئەساس کرد لە سەری نیە ون دەبی. هەمان دەبین کەس تۆ نابینێ بە چاوان ون دەبی. کوتی وەڵڵا ئەوە شتی چاکە. کوتی دی ئا ئەوەیان. کوتی ئەوەشیان قالیچەی سولەیمان پێغەمبەرە لە سەری دابنیشە حەزیەکی نازت بێ دەچێ لەوێ دادەنێ. کوڕە کوتی خودا تێی کرد. وەڵڵاهی خودایە دەرکێکم لێ گرت بلی سەتت بۆ کردەوە. جا کوتی وەڵڵا من ئاوا ناکەم. کوتی ئەدی کوتی ئەمن ئەو تیرەی داوێ. دەی ها مەسەلەن ئەو شاخەی هەرچی زوو بێتەوە. هەم با نەبۆرینی دەمێ. ئەوی دویاوی هاتەوە کڵاوی خدر زیندوی ئاخری هاتەوە قالیچەی سولەیمان پێغەمبەری. جا وڵاتیان زۆر چاکە. کوتی جا ئەحمەدیش نەوی خودا و ڕسوانی هێنا جا وەرە بیکێشە. کوتی ڕای کوڕە خوڵان وێ کەس نەزانێ تی ڕۆی دەچۆ کردی دێویش کەوتنە سەری کەوتنە سەری دێو هات بەوێکان هاتەوە هەر دەی نەڕاند دەی بەڵێن دەکە کوتی نا نا شتەکانیشت شاردۆتەوە عیسانەکەش خواردە بە قەستی دەنەڕێنی. ئەوی دیکەش هاتەوە کردیەوە بە هەردووک و حیسانەکەش و خوارد شتەکانیش بەش کردو بە قەستی بە شەڕیش دوێن. کوتیم لیان دەبەرم لێک ناو دووبارە. کوتی سەرەڵەدەوە تا لێرە بوو. ئەوە لە عەوام دەرسێک چەند دڵان تۆقی. کوتی وەڵڵاهی ئەتۆ لە ماقڵ دەبووی خودا بە قوربانی قڵی خۆت کە دەنا دەمان خواردی. جا شتەکانیشمان پێ بەش دەکردی. جا کوتی قالیچە بم بە مەمتەنی پەریزادەی چینە دامنیە. ڕۆی.